کە پیسبوونی ژینگە، فڕێدانی بابەتە پلاستیکیەکان و زۆربوونی ئەو بابەتانەی کە لە پلاستیک دروست دەکرێت و هەروەها بوونی دووکەڵی کارگەکان بۆ ناو ژینگە زەرەر لە ژینگە دات و کاریگەری خراپ لەسەر ژینگە جێدەهێڵێت و هەروە ئەو تێکچوونی ئاو و هەوایە و زۆربوونی خۆڵبارینەی کە لە هەرێمی کوردستان بە تایبەت بوونی هەیە و لە جیهانیشدا هەستی پێ دەکرێت کە پلەکانی گەرمای گۆی زەوی گۆڕانکاری بەسەرا هاتووە زۆر باس لە کاریگەریەکانی کراوە و زۆر باس لەو هۆکارانیش کراوە کە زیان بەم کاریگەری و هەروەها ئەم ڕەوشانەی زەوی دەدات و باس لە بابەتێکی دیکە دەکەین کاریگەری خراپ لەسەر ژینگە جێدەهێڵێت ئەویش فراوانبوونی شارەکان و هەروە گەورەبوونی شارەکان زۆربوونی ژمارەی خەڵکیە کە لە بەرامبەر ئەوەی کە ژمارەی خەڵکی زیاد دەکات پێویست دەکات کە شوێنێکیشیان هەبێت بۆ ئەوەی کە تیایدا بحەوێنەوە و شوێنی نیشتەجێبوونیان بۆ دیاری بکرێت. ئەوەی کە لە هەرێمی کوردستاندا زۆر دیارە ئەوەیە کە زەوییەکان زیاتر بە خانوو دەکرێن وەک لەوەی لە وڵاتانی دیکە زیاتر بە شوقە دەکرێن و ڕووبەرێکی کەمتر لە زەوی تەرخانەکرێت بۆ نیشتەجێبوون و بزانین ئایا ئەم دیاریکردن و یاخود ئەم دانانی ڕووبەرەی زەویانە بۆ خانوو بۆچی کاریگەری خراپ لەسەر ژینگە جێ دەهێڵێت وەکو دەزانین زۆربەی ناوچەکانی هەرێمی کوردستان یاخود زەویەکانی سلێمانی بە یاخود هەر ناوچێکی دیکە بێت شوێنێکی لەبارن بۆ کشتوکاڵ و زۆربەیشان وەکو دەیبینین کە زەوی کشتوکاڵین دواجار دەکرێن بە شوێنێکی نیشتەجێبوون یاخود دەکرێن بە مەشروعێک یاخود جادەی لەسەر بنیات دەنرێت یاخود هەر بابەتێکی دیکەیە ئەمە لایەنی کشتوکاڵی زەرەرێکی باشی بەردەکەوێت وەروە ژینگەش لە لایەکی دیکەوە زەرەری دیکە بەردەکەوێت باس لە کاریگەریە خراپەکانی دەکەن و هەروە باس لە هۆکارەکانی ئەوە دەکەین کە بزانین بۆچی گەورەبوونی شارەکان دەکرێت زەرەری لێ بدرێت ئەگەر لە بەرامبەردا لانی ژینگەیش گرنگی پێ بدرێت بەڵام لە هەرێمی کوردستاندا ئەم لایەنە ژینگەیە زۆر پەک خراوە لەگەڵ ئەوەی کە گەورەبوونی شارەکان بەردەوامە و هەروەها ڕێژەی یەکەی نیشتەجێبوونەکان لە زیادبووندا بەڵام دەکو دەبینین ڕێژەی سەوزایی لە جیاتی زیاد بکرێت ئەوەشی کە هەیە بەرەو لەناوچوون دەچێت گفتوگۆی زیاتر دەکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری سان ساراڤان شارەزای ژینگە کە لە ستۆدیۆ لەگەڵماندا زۆر بەخێربێی کاک سان. زۆر سوپاس سڵاو بۆ ئێوەش. کاک سان بۆچی دەبێت گەورەبوون و زۆربوونی ڕێژەی خەڵکی و یەکە نیشتەجێبوونەکان زەرەر لە ژینگە بدات؟ سەرەتا بێ ئەوە بڵێین جیاکاری بکەین لە نێوان گەشەی شارەکانە و فراوانبوونی شارەکانە ئەمە دوو زاراوەی زۆر جیاوازە لە ژینگەشا یەکەم، فراوانبوونی ژینگە ئەو بێ پلانییە کە هەیە تاوەکو شار فراوان کەیت ئیعتیمادت لەسەر ماستەر پلان نییە، هەڕەمەکیانە شار فراوانە بێت بەبێ ئەوەی کە بیر لە پایەکانی ژینگە بکەیتەوە. ئەمە ئەو ڕووداوەیە کە ئێستا لە هەرێمی کوردستانا ڕووئەیات. ئێمە گەشەی شارەکانمان نییە، فراوانبوونی شارەکانمان هەیە کە ئەمانە خۆیان کێشەی گەورەن بۆ ژینگە. ئەگەر باسی پایەکانی ژینگە بکەین لە گەشەی شارە، ئەوە کۆی کە ئێستا جەنابت باست کرد، مەسەلەن ئەبێ بیر لە پایە سەرەکیەکانی بکرێتەوە. ئێمە هەوامان هەیە، ئیکۆلۆجیامان هەیە، خاشاکمان هەیە، وزەمان هەیە، داڕشتنەوەی کۆمەڵایەتیمان هەیە، ئاومان هەیە، ئاوی سەر زەوی و ئاوی ژێر زەوی. ئایا پرسیارەکە ئەوەیە ئایا شارەکانی هەرێم پێداگر بوون لەسەر ئەوەی کە بەم شەش پایە گەورەی ژینگە شارەکان گەشە پێ بدەن؟ بە دڵنیاییەوە نەخێر، چونکە حساب ئەژمار بۆ هیچ شتێک نەکراوەت لەو ڕۆوە. ئەگەر شارێکی بە نمونە وەکو سلێمانی وەرگین پرسیارەکەمان ئەوە بێت ئایا خاشاک چی لێت لەم شارەیە؟ ئێمە لە دواییە ئەزانین خاشاکی هەولێر و خاشاکی سلێمانی ئەبێتەوە بە ژەهر و جارێکی تر ئەچێتەوە قوڕگی هاوڵاتیان و هاونیشتیمانیانە لێرە. ئەمە ئەمە یەکێ لە پایەکان باس بکەین. چونکە ئەوە زانین لە خوارووی هەولێرەوە خاشاکەکە جارێکی تر تێکەڵی ئاوی سەر زەوی ژێر زەوی ئەبێتەوە بە هەمان شێوە لە تانجەرۆوە لێرە تێکەڵی خواردن و بە ئاو و بە ئاوی ژێر زەوی و خواردن و کشتتوکاڵەکەمانەوە جارێکی تریەتەوە قورسی ئێمە ئەگەر باسی هەوا بکەین سەیری ئەو فراوانبوونەی شارکە ئایا پرسیارەکەش ئەوە بێت ئایا شار پێویستی بەم هەموو یەکەی نیشتەجێبوونە هەیە ئەگەر هەولێر وەرگین یا سلێمانی ئەگەر لە من بپرسی ئەڵێم نەخێر چونکە لە ئێستایا. شارەکانی وەکو مەسەلەن هەولێر و سلێمانی تۆ زیا ڕەنگە لە 150 هەزار یەکەی نیشتەجێبوونێ یەکەی نیشتەجێبوونێ زیابێ لە بە پێی ژمارەی خەڵکەکە ئەگەر هەموو کەسێک خاوەنی یەکەی نیشتەجێبوونی خۆی بێت. لە کاتێکا ئەو هەموو کرێچیەش هەیە. لە کاتێکا ئەو هەموو کرێچیەش هەیە. سەیرکە ئایا پێویستمان بەم هەموو هەیە؟ وەکو ئێوە وتان لەسەر لەسەر چییە؟ لەسەر حسابی زەوی پارێزراو و زەوی کشتوکاڵی. بەداخەوە ئێمە لەم کاتەیە زیاتر پێویستمان بە جوڵەی کشتوکاڵی هەیە. چونکە ئەزانین کە شارەکان گەورە ئەبێت کۆچ دروست دەبێت. کۆچ دروست دەبێت لە لادێوە لە ناوچەکانی ترەوە ئێوە ئەزانین هەرێمی کوردستان لە باشوورەوە بەهۆی وشکەساڵی و بەهۆی گۆڕانی کەش و هەواوە ئێمە ئەزانین ژمارێکی زۆر لە دانیشتوانی باشووری عێراقیان هەڵەکشێن بەرەو سەرەوە تۆ بێ پلانێکی تەواوەتی هەبێ بۆ ئەمە تۆ پێویستە بە کشتتوکاڵی زیاترە کشتتوکاڵ بە شێوەیەکی زۆر پارێزراو نە کشتتوکاڵێک کە لەسەر بنەمای ئەو هەموو زیانانە بێ کە ئێستا کارەساتی ناوەتەوە بەکارهێنانی مەوادی بڵین پەینە نایترۆجینەکان بەو شێوەی کە ئێستا بەرەمەیەنرێ ئەمانە کشتتوکاڵێکی پەسەند نین بەڕاستی ئەمە کشتتوکاڵێکی زۆر کێشەشمان هەیە جا تۆ کە شار فراوانکەی لەسەر لەسەر حسابی زەوی کشتتوکاڵی و زەوی پارێزراو کەواتە کارەساتی ژینگەی و نایەوە ئەی باسی ئاوەکەین ئایا دانیشتوانەکانی دانیشتوانی شارەکانی هەرێم پێداویستی تەواوی ئاویان هەیە؟ بێگومان نەخێر. ئێمە کانگایەکمان هەیە لە ژێرەوە کە ئاوی ژێر زەویە بە بەردەوامی بە بەردەوامی بە بێ ئەوەی بیری لێ بکەینەوە ئەم ئاوا ئەبین ئەم ئاوا ئەبین ئەم هەموو بینایە دروست دەکەین هەموو جارێک ئەڵێم بینایەکی 200 مەتری پێویستە بە 55 57 هزار لیتر ئاو هەیە بۆ دروستکردنی باش ئەم هەموو بینایە دروست دەکرێت ئایا لەسەر حسابی چ ئاوێک دروست دەکرێت هەڵبەتە لەسەر حسابی ئاوی ژێر زەویەکەمانە کە ئێستا ئەناڵێنین بەدەستەوە بە تایبەتی چەند ساڵێکە ئیشارەتەکانی دەرکەوتووە بەڵام زیاتر ئیتر لەمەودوا زیاتر دەرەکەوێت نەمانی سەرچاوە ئاوێکانمان. باش کاک سان یانی ئەوەی جەنابت ئاماژەت پێکرد گەشەکردنی شار لەگەڵ فراوانبوونی شار لە ڕووی زانستیەوە دوو چەمکی جیاوازن چونکە گەر گەشە بێ بە پلان ئیشەکە ئەکرێ یانی حساب بۆ هەموو پنتەکان ئەکرێ بەس سەیرەکە لەوایە ئێستا بۆ نموونە گەر ئێمە بە نموونە حکومەتی هەرێم وەرگرین دەستەیەکی هەیە بە ناوی ژینگە کە بە حساب ئەبێ خەم لە ژینگە بخوا بەڵام ئەگەر ئاگادار بی ئێستا باس لەوە کرێ 400 هەزار فەرمانبەر بڕیارە زەویان پێ بدرێ لێرە لەوێ بیستین ئەڵێ لە هەڵەبجە لە سلێمانی چوزانم لە هەولێر لە دۆک جارە گرفتی ئەومان هەیە زەویەکان کشت و کاڵین نەکوژێنراونەتەوە بکرێن بە نیشتەجێبوون باشە حکومەت ئەگە پلانی هەبێت لە باتیەوەی 400 هەزار پارچە زەوی 200 مەتری با بە خەڵک و یەک دنیا ئەرزی کشتوکاڵی بکوژێنرێتەوە بکرێت بە ئەرزی سەکەنی، باشتر نییە ئەمە بکاتە خۆی بیکاتە پڕۆژە و بیکاتە شوقە کەمتر شوێن بگرێت و بیدا بە خەڵک ئاوا باشتر نییە بە تایبەت لە ڕووی ژینگەییەوە؟ پرسیارەکە ئەوەیە وەکو وتمان ئەوە چۆن ئەڵێی ئەوە کفری ژینگەییە تۆ بێنی پەلاماری زەویە کشتوکاڵەکانە بی کە لەم کاتەیە چەند پێویستمان بە کشتوکاڵ هەیە یانی پێویستمان بەو شۆرشە سەوزە هەیە کە لەلایەن بە ڕێگەی کشتوکاڵیەوە بکرێت. کێشەکە کێشەکە لەوایە لە کاتی فراوانبوونی شارە نەک گەشەی شارە چی دروست دەکات نادادپەروەری دروست دەکات لە هەموو ڕیەکەوە ئەمەش چەمکێکی زۆر گەورەی ژینگەیە نادادپەروەری یا چیە کاریگەریە کاتە سەر داڕشتنی کۆمەڵاتی داڕشتنی کۆمەڵاتی چییە ئەوەیە ئایا هەموو تاکێک خزمەتگوزاریەکانی پێگات بە دڵنیایەوە نەخێر سەیرەکەی گەڕەکێک لە گەڕەکێکی ترەوە نادادپەروەری تایە دایمە کێشەی ئەویان هەیە میراوەکە کە ئاو کەم بەرەیاتەوە ئەو کێشەی هەیە جادە و بانەکان ئایا بە دادپەروارانە کراوە لە گەڕەکێکەوە بۆ گەڕەکێکی تر ئەو باخچانەی کە دروست باخچەکان کە کە ئەو باخچانەی کە زۆر بە کەمی کراون لە چاو فراوانبوونەی شارەکانی هەرێمە ئایا بە دادپەروەرانە کراوە؟ نەخێر ئەمە کێشەکەیە یانی کە تۆ بیت وەکو وتم بە پێی پلان و ماستەر پلان ئیش بکەی لە شارەکانە حتمما ڕەچاوی دادپەروەرانە ئەکەیتەوە ئێستا تۆ ئەگەر ئەگەر حکومت خۆی ئەوە دروست بکات بە پلان بێت بە هەموو لە هەموو ڕێکەوە باشە بەڵام پلانەکانی تیانە پلانە بێ کێ بیوە هەموو ئەوانەی کە لە هەموو زانستە جیاوازەکان کە. کار لەسەر کە لە ناو شارەکەیان هەیە مەفروزە تۆ بەشداریان پێ بکەیت لە کشتوکاڵەوە، لە ئاوەوە، لە ڕووی هەواوە، لە ڕووی هەموو ئەم زانستانە، هەموو ئەم پسپۆرانە تۆ بۆ بۆ دروستکردنی بینایەکی گەورە لە شارە ئەبێ بەشداریان پێ بکەیت و ڕێی ئەوانیش بە جدی وەرگری. بەڵام ئایا ڕێی ئەوان بە هەند وەرگیراوە، بە جدی وەرگیراوە؟ نەخێر، چونکە بەداخەوە ئەوەی کە حکوومەت تەرکیزی لەسەرە، وشینی سوودەکانە، وشینی ئەو هەموو سەرمایەیە کە لە هەرێمی کوردستان هەیە و بیر لە خەڵک ناکرێتەوە. ئەمەیە خۆی کێشەکە، یانی تۆ بیر لە خەڵک ناکەیتەوە، بەس بیر لەوە ئەکەیت تۆ چۆن قازانج بکەیت، یانی وەکو وتم با بۆ فەرمانبەران شوقە دروست بکرێ بەڵام بە پلان یانی ناکرێت لەسەر حسابی ئاوی ژێر زەوی و ئاوی سەر زەوی و ئەو هەوا پیسەی کە هەتە کە لە ئێستایا هەیە جارێکی تر بچی کارەساتێکی تر دروست کەیتەوە. ڕاستە. باش کاکسان ئەوەی کە ئێستا ئەیبینین لە هەرێمی کوردستان وەکو بینین دەردی خۆت ئەڵێی فراوانبوونی شارەکانە نەک گەشەسەندنی شارەکان ئەو ڕێژە سەوزایی کە لە شارەکاندا بوونی هەیە هەتا ئێستا ئایا بەپێی سیستمێک یاخود بەپێی یاسایەکی نێودەوڵەتی ئایا ڕێژەکە شتێکی ستانداردە یاخود نەخێر ئەو ڕێژەیەشی کە هەیە زۆر کەم بۆتەوە؟ نەخێر زۆر زۆر کەمە ئەگەرچی جاروبار لێرە و لەوێ گوێمان لەوە بێ شارێک ڕێژەی سەوزایەکەی گەشتۆتە ئەمە ئەمە خۆی ڕێژەی سەوزایی بە پێی چیشە گۆڕێ بە پێی هەوا و ئاو و خاکەکەتە گۆڕێ تۆ هەوایەکی پیسێ هەیە ئەگەر ڕێژەکەشی بگاتە لە سا پانزە سەوزایی تۆ هەواکە هەر پیسە کەواتە زیاتر هاوسەنگ نەکراوەتەوە یعنی بە بەردەوامی ئێمە ئەزانین یعنی چۆن ڕێژەی سەوزایی لە شارێکی وەکو سلێمانی هەولێر و دوهۆکە چۆن گەشتوتە بڵین ئاستی ستاندار نەگەشتووە لەبەرەوەی کێش دنیای کێشەی ژینگەیی ترێ هەیە لە هەموو پایەکانی ترەوە کەواتە ناگات بەم شێوەیە ناگات ینی ئەبێ بەلایەنی کەمەوە بەلایەنی کەمەوە ئەگەر بە شێوەیەکی ئاوا خێرایی بیڵێین، هەموو گەڕەکێک دوو پارکی وەک وەی کە لە پارکی ئازادییە هەیبێت، ئینجا بۆ ئەوەی کە هەوایەکی پاکێ هەبێت، هەموو گەڕەکێک ئاوای هەنێ پارکی ئاوا گەورە و هەبێ، ئینجا تۆ بڵێی هەوایەکی پاکم هەیە بە نموونە. ئێستا کە یا زۆر جار ئەبین، زۆر جار گوێمان لەوە بێ پشتێنەی سەوزی بە چواردەوری شارێکا دروست دەکرێ، کاکە پشتێنەی سەوزی بۆ ئەم ئەم بارودۆخەی کەش و هەوایی کە ئێستا کە تۆزمان هەیە تۆز ناگەڕێنێتەوە تۆ بیر لە شتی تر بکەرەوە بیر لە چارەسەری تر بکەرەوە چۆن ڕوبەڕووی ئەم خۆڵبارین و تۆزبارینە ئەبیتەوە جارێکی تر مەسەلەن پشتێنەی سەوزی چارەسەری هەموو کێشەیەکە بۆ ناکە بەڵام تۆ وەرە هەموو گەڕەکێک بە پلان مەسەلەن ڕێژەی سەوزایی تیا دروست کە بزانە چۆن گۆڕانکاری تاو ئەبێت لە لە ڕووی هینیشەوە ئەوە نیە ئەزام لە ڕووی جیانیەوە ئمە کێشەی تەپ و تۆز و خۆڵبارینمان هەیە بەڵام سوودی خۆی ئەبێت. هەر ئەوەش نا کە حکومەت گرنگی نادات بە لایەنی سەوزایی بەڵام هاوڵاتیانیش خۆیان جاران ئەگەر باخچەیەکی بچووکیان هەبووە لەبەردەم درگاکە ئێستا هەموو یەکەم بە حەوشیان هەموو یەکەم بە بینا ئەوەش کێشێکی گەورەیە هەمدیسان. ئەوەش کە باسی دارشتنەوەی کۆمەڵایەتیمان کرد بەداخەوە دارشتنەوەی کۆمەڵایەتی وتمان ئەو ئەو خەڵک دەستی بە خزمەگوزارەکانە دەسی پێگات نەخێر جاران مەسەلەن سلێمانی وابووە بنیەتی سلێمانی ئاوایی بووە کە ئەو خانوم هەیە ئەبوایە باخێکی گەورە هەبوایە ئەبوایە سەوزایی هەبوایە داری میوە میوە و هەبوایە سەوزەی خۆتی هەبوایە مەسەلەن با جاران پێناسەی خانوو ئاواهی. ئێستاش سەیری خانووە کۆنەکانی سلێمانی بکە لە گەڕەکەکانی وەکو توی مەلیک و سابوونکەرانوانە بەو شێوازە کە جەنابت فەرمووت. ڕێک ڕێک وابووە جاران پێناسەی خانوو وایە بەڵام ئێستا بەداخەوە لەبەرئەوەی کە نادادپەروەریی تەواو هەیە لە ڕووی ژینگەییەوە و کە وەکو ئەڵێم حکومەتی هەرێم خۆی بکەری سەرەکی ئەم نادادپەروەرییەیە وای کردووە خانووەکان چی لێ بێ هەمووی بێ بە کۆنکرێت چی دروست بووە منافەسە دروست بووە لە بینی ماڵێک و ماڵێکی ترە ئەمەش نادادپەروەریە حتمما بە بۆنەی ئەم ئەم گۆڕانە خێرایی لە دوای ساڵ 2007ەوە کە دروست بوو تووشی ئەوە بووین یعنی ئێستا شانازی بەوەکەین کە کۆنکرێتمان هەیە بەڵام قەت شانازی بەوە ناکەین کە دوو درەختی بەرداری جوانمان هەبێ یا خاوەنی سەوزە و باخێکی بچووکی خۆ بیت یانی ئەمەش ئەمەش ئەو ناعەدالەتێ دروستی کردووە ئەو نادادپەروەر دروست کردووە کە وەکو وتم کە بەداخەوە. حکوومەتی هەرێم خۆی بکەری باشە ئەگەر هەر لەسەر ژینگە خۆی قسە بکەین ئێمە ئەوەنەی بیستومان و زانیومانە ژینگە سێ پای سەرەکی گرنگی هەیە ئاو و هەوا و خاک تەنانەت ئەگەر پلان نەبێت لە بابەتی بۆ نمونە سەوزکردنی شار چاندنی دار لە شەقامەکان و لە پارکەکان یعنی جاری وایە تۆ دارێک ئەچێنرێ پێویستی بە ئاوێکی زۆرە کە ئەمە دیسان و زەرەر لە ئاوا دیسان و لەسەر بابەتێکی دیکەی ژینگەی بە حساب ژینگە چاکەی یان دارێک ئەڕوێنرێ ئەوەندە ناسکە ئەوەندە زەعیفە بەرگەی ڕەشەبای سلێمانی ناگرێ هەر ئەم بەیانە تۆزێک با هەبوو من لە سەر شەقامی بازنەی مەلیک مەحموود هاتم کۆمەڵێک لەو دارانە شکاونەتەوە ئەمەش لەسەر بابەتێکی ژینگەی تۆ بابەتێکی کە بنیادنەی خۆی لە خۆیان زەرەر نایە لە ژینگە کاکسان وەک وتم ژینگە و گەشەی ژینگەیی پێویستی بە پلانێکی تۆکمەیە یانی زۆر جار تۆ ئەبێ لێکۆڵینەوە لەوە بکەی چەند ئاو پێویستە تاوەکو سەوزاییەکی تەواو هەبێت. ئەم دارە بەرگەی ئەم هەوایە لێرە ئەگرێ؟ هێنانی داری با بڵێین داری تازە ئێ خۆتان ئەزانن لە دوای 2007 و هەشت و نۆوە دنیایەک دار و درەختی تازەمان بۆ هاتووە کە پێشتر ئاشنا نەبووین لەگەڵیان. ڕاستە. تایەتی پێوترێ یعنی داگیرکەرە چونکە زیاتر خواردنی هەموو دارەکانی ترە بات یعنی تایەتی وا پێویستەکان لە شوێنە وشکەکانە بچێنرێ باشترە لەبەرەوەی کە تەواو ئاوی خۆی ڕائکێشێ مەسەلەن سا بۆ بۆ نمونە ئەگەر باسی ئەوەی کە پێوترێت چەتر یا جۆرێکی تر سەبەح بوح و ئەمانن لە شوێنە وشکەکانە بچێنرێ باشترە بەڵام تۆ هاتووی لە سلێمانیا سلێمانی خاوەنی وەک وتم لە نەوەی ڕابردووە زانێت کە مەسەلەن داری توو هەبووە، قەزوانێ هەبووە، دارە دارە داری بەڕوو هەبووە. ئەمانە دارە ڕەسەنەکانی ئەم ناوچەیەن. تۆ هاتوویت ڕەسەنایەتیت لەو شوناسی ڕەسەنایەتی شارەکە لە ڕووی دار و سەوزاییەوە سەنۆتەوە و هەنێ داری ترێ هێناوە کە بەرگەی ڕەشەبایەکی سادە ناگرێ یا حسابت بۆ ئەوە نەکردووە چەند ئاو پێویستە چەند ئاو پێویست نییە. بە هەمان شێوە. لە هەمووشیان گرنگتر ئێمە ئێمە وەکو مرۆڤ تەنیا زیندەوەر نین لەم هەسارەیە ڕاستە. ئێمە هەزارەها ملیۆنەها زیندەوەری ئەندامی و نائەندامی هەیە لەگەڵمانا ئەژین کە هەموومان یەک سوڕین تەواوکەری یەکترین یانی هەموو جارێک ئەڵێم من چەند گرنگم بۆ ئەم هەسارەیە ڕەنگە چۆلەکەیەک بۆقێک مەسەلەن ئاژەڵێکی ئەوانەشی کە دڕندەن یانی بە نمونە پێویستی بە هەسارەکەمان پێویستی پێێتی کەواتە ئێمە هەمومان تەواوکەری یەک ئەم هەسارەیەین یانی ئەگەر نادادپەروەری ناهاوسەنگی دروست بێ حتمما کێشەی ژینگەییمان بۆ ئەمێنێتەوە بەس بە تەنیا لە ئاو و خاکوینەکەمانە نییە بەڕاستی باشە کاکسان هاوڵاتیەکە زەواج ئەکات شار گەورە ئەکات و پێویستی بە یەکێکی نیشتەجێبوونە و خانوویەک ئەکڕێ یان زەویەک ئەکڕێ ئەیکاتەوە هاوڵاتیەکی ترە خانووکی خۆی بەدڵ نیە چ زەویەک ئەکڕێ خانوو ئەکاتەوە ناتوانین ڕێگری بکەین لەم گەورەبوون و لەم گەشەسەندنەوە لەم فراوانبوونەی شار ئایا پێویستە چی بکرێت یاخود هاوڵاتیان چی بکەن بۆ ئەوەی کە زەرەرێکی وا بە ژینگە نەگەیەنن کاتێک کە شارەکان ڕوو لە فراوانبوون دەکات؟ وەک وتم پێویستمان بە پلان هەیە بە مەسەل باسی ماستەر پلانمان کرد ماستەر پلان بریتییە لەو نەخشەی کە دنیایەک بنەما زۆرێک لە بنەماکانی ڕەچاو ڕەچاوەکات مەسەلەن وەکو وتم زەوی کشتوکاڵی هەیە زەوی پارێزراو هەیە زەوی سەکەنیشێ هەیە نیشتەجێبوونێ هەیە حساب بۆ ئاوی ژێر زەوی و سەرزەویەکە حساب بۆ جادە ئەکات حساب بۆ ڕێگا و بانەکان حساب بۆ خزمەتگوزاریەکانی ترەکە وەکو تەندروستی و پەروەردەیی و ئەگەر ئەگەر ڕەچاوی هەموو شتەکانی تر کلتوری هونەری یعنی ئەمانە هەمووی پێکهاتەی پێکهاتە سەرەکیەکانی ماستەر پلانن ئەگەر ئەگەر نەخشەیەکی ڕوونمان هەبێت لەسەر ئەوە بۆ نایانی ما هەموو کەسێ مافی خۆیەتی لە لە قۆناغێکە گەشە بکات گەشەی ژیانی خۆی بکات بە بوونی خانوویەک شوقەیەک یاکە هاوسەرگیریە کات پێویستە ژیانی بگۆڕێت هەموو کەسێک مافیەوەی هەیە بەڵام تۆ بەپێی پلانێکی تۆکمە ئەبێ ئەوە بکەیت بۆچی نایانی ئێمە لەگەڵ گەشەی شاراین بەس لەگەڵ فراوانبوونی شارانین بزانین لە کوێوە ئێستا سەیری سەیری سلێمانی و هەولێر کە یانی چەند زەوی کشتتوکاڵیمان لە دەستداوە سەیری چواردەوری شارکە چەند چەند وا خەریکە چەند گردمان تەخت دەکرێت شاخەکانمان تەخت دەکرێت بەبێ ئەوەی کە بیر لەوە بکرێتەوە ئەمانە سەرچاوەی سەرەکی ژینگەی ئێمن شێن. ئەوەی کە پێوتە biodiversity کە فرە زیندەکانی تریشی تایە ئاوی ژێزەویمان تیاتی ئەوە تا بە بەچوی خەڵکەوە مەسەلەن هاوینە هاوار داگیرەکرێت ئیشی لە ئەوە نیە قۆرخەکرێت گردەکان وەک وتم تەختەکرێت شاخەکانمان شوێنە کللتوریەکانمان ئەسەریەکانمان بە بەرچوی خەڵکەوە هی نەکرد ئایا ئەمە دادپەروەری تایە؟ لەوەش خراپتر کاک سان یانی ئەو باخ و ڤێلا و مەزرەعانەی کە بوون لە هەولێر لە ڕێی مەسیف لە سلێمانی لە سیتەک و لە مێرگەپانە یعنی ئەوەش ژینگەکەی تێگاوە ئەوەش ناوچەکەی دیسان تێگاوە لە باتی ئەم باخ و مەزرەعانە ئینسان لە شوقەیەکایە لە خانوویەکایە کە چێ بۆ باخەکەی مورتاحیکی دەروونی وەرگێ دیسانەوە لە چیمەنتۆ ڕاتەوە بۆ چیمەنتۆ لەوێش هەمان خان و ڕاقی وەکو ناو شارەکە دروست کردووە کە مش تێکدانی ژینگەیە زۆر ڕاستە ئەوە تێگانی ژینگەیە تۆ کە کە چ پێویستەکات دووسێ بنەو هەبێت تۆ گەر ژینگە بڵێن ژینگە دۆستیت بیر لەوە ئەکەیتەوە مناڵەکە و تەندروست بێ ژیانی خۆت تەندروست بێ بۆچی ناچی لە سیتەک بژی بەڵام یەک شتی تریش هەیە دروستکردنی تەلبەن و بڵێین دیوار و هین لەناو سروشتەکەیا خۆی ئەمە لە خۆی لەی خۆیەوە هەڵەیەکی گەورەیە کفرێکی گەورەی ژینگەییە چونکە ڕێگریەکەی لە یەکەم شت ڕێگریەکەی لەوەی کە هاتوچۆی ئاژەڵە کێویەکان ئەگریت یانی بەڵام ئێ باشە با وەکو جاران چەپەرمان هەبوو یا بە چیلکە و چەواڵە گیرە هەموو ئاژەڵەکان بە هینە بە ئاسانی هاتوچۆیانە کرد ڕێگریمان نەئەکرد ئێستا مەسەر سەیری سەیریکە نمونەیەکی زۆر وازە سمۆرە چەند کەم بۆتەوە لە ناوچەکانە لەبەرئەوەی کە ئێمە ئەمە ئێمە چوینەتە ماڵی سروشتەوە ئێمە لە سروشتمان داگیر کردووە مرۆڤ و چاوچنۆکی مرۆڤ وای کردووە سروشت داگیرەکە ئێمە ئەچین شوێنەکانی ئەوان ئەی بیر لەوە ناکەیتەوە کاتێک کە لەگەڵ ئەو ئاژەڵە کێویانەیە ماڵیان داگیرەکەیت و تێکەڵە بنەوە یەنەوە ناو شار دنیایە نەخۆشی دروست دەکات ئێ خۆ ئەوەیە سەیری کە دنیای نەخۆشیمان هەیە بە بۆنەی قرتێنەرەکانەوە ئەو ئاژەڵانەی کە پێوترێ قرتێنەرەکان کاتێک کە ئێمە ئەچینە ناو سروشتەوە زیاتر ئەوان خواردنیان نامێنێ یەنەوە ناو شارەکان کێشەی تەندروستی گەورەمان بۆ دروست دەکات یانی دەست خۆش بێ. زۆر بەڕێز کاک سان ساراڤان شارەزای ژینگەی سوپاس بۆی لەم تەوەرەی لەگەڵمان بوویت. زۆر سوپاس بۆ هیوای کە ژینگەیەکی باشمان هەبێ و ئەوانەی کە لێی بەرپرسن زیاتر خەمخۆری بن ئیشەڵا. دەست خۆش بێ زۆر سوپاس.